لە ماوەی ڕوودانی هاتنە ناوەی کۆڤید 19 ئێمە بەردەوام بووین لە کارکردن لەبەر ئەوەی پرۆژەکەمان پرۆژەیەکی مەوسمیە و وەرزیە یعنی زەراعەتە ناکرێت بوەستێنرێت ئەو خزمات گوزاری پێداویستیانەی کە پەیوەندیان بە کۆڤید 19 هەبێت دابینمان کردوون بریتین لە دەستکێش و ماسک لەم پرۆژەیەدا 20 مۆزەف کرێکار هەن کە ئیشەکەن لەم پرۆژەیە و هەروەها لەگەڵ سێ ڕاهێنەرە ئەم فۆند توانیویەتی بێتە سەرچاوەیەک بۆ ڕەخساندنی هەلی کار بۆ ئەو کەسانەی بێکار و بێئیشن.